ئێستا بریکاری وەزیرە. دوای ئەوەی ئەنجامەکانی پۆلی دوازدەی ئامادەیی ڕاگەیندرا، ژمارەیەک قوتابی لە هەردوو بەشی زانستی و وێژەیی توانیان نمرەیەکی باش و پلەی یەکەم بەدەست بێنن. بەڕێوبەرایەتی لاوانی سۆران لە هۆڵی ناوەندی وەرزش و لاوانی سۆران لە مەڕاسیمێکدا خەڵاتی ڕێزلێنانی بە سەر قوتابییە یەکەمەکانی سنووری پەروەردەی قەزاکانی ئیدارەی سۆران دابەش کرد. نەکا ئیدارەی سەربەخۆی سۆران و کردنەوەی چەندین بەڕێوبەرایەتی گشتی و بەڕێوبەرایەتی، یەک لەو بەڕێوبەرایەتیانە بەڕێوبەرایەتی لاوان بوو. بەڕێوبەرایەتی لاوان زیاتر بۆ ئەوە هاتۆتە کایەوە کە بۆ خزمەتکردنی گەنجان و لاوانی دەڤەری ئیدارەی سۆران و گشت قەزاکانی کە سەر بە ئیدارەی سەربەخۆی سۆران، بەو مەبەستە وەکو چاڵاکیەکی زانستی و بەرزکردنەوەی ئاست و توانا و بەهرەی قوتابیان لە ڕووی زانستیەوە بە پێویستمان زانی ئەو قوتابیانە خەڵات بکەین، سوپاس و پێزانینیان پێ بدەین کەوا توانیان پلەی یەکەم بەدەست بێنن لەسەر ئاستی ئیدارەی سەربەخۆی سۆران کە 21 قوتابی بوون. بۆ ئەم مەبەستەش ئەمڕۆ ئەم مەراسیمەمان ڕێکخست و بە ئامادەبوونی بەڕێوەبەری گشتی و بەڕێوەبەری پەروەردەکان و بەرپرسانی حیزبی حکومی دەڤەرەکەمان توانمان چاڵاکیەکە بە سەرکەوتوویی ببەین و بۆ ئەوەی بێتە هاندانێک و چاولێکەریەک بۆ قوتابیانی تریش کە لە پۆلی 11 و دوازدەن بتوانن کە شتێکی گرینگ بۆ وان کرایە و ئەوانش بەند بکەنە ئەو ئاستە و جێگەی دڵخۆشی و ئومێدی دایک و باوکانیشیان بن. سوپاس. لەو مەڕاسیمەدا قوتابیان وێڕای دەستخۆشی و سوپاس لە مامۆستایان و خێزانەکانیان بەم شێوەیە هەستی خۆیان دەربڕی. خۆشە ئەو نمرەیەم بەدەستی ناوە، خۆشحاڵترم بەوەی کەوا ئەوڕۆ بەڕێوبەرایەتی لاوانی سۆران هەستا بە خەڵاتکردنی قوتابیان، ئەمە هاندانێکە بۆ قوتابیان بۆوەی بەردەوام بن لە سەرکەوتنی زیاتر و هەروەها سوپاسی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان و سەرۆک بارزانیش ئەکەم کەوا هەمیشە هەوڵ هەمیشە گرینگیان بە کەرتی پەروەردە داوە زۆر کاریان کردووە هیوادارم کاری زیاتریش بکرێت و ئەمڕۆ یادگاریەکی خۆش بوو بۆ من چونکە لە مانگی ئاب دیسانەوە خەڵات کراین مانگی ئابیش بەخۆی هەموومان ئەزانین کەوا ڕۆژی لە دایک بوونی سەرۆک بارزانیە بێگومان ئەوە یادگاریەکی کەی خۆشی مانگی ئابە سوپاسی هەموو لایەکیش ئەکەم. بەڕاستی هەستێکی خۆشم هەیە کە توانیومە لە دوای ئەو هەموو ماندیبوونیە بتوانم توانیوتم دەرەجەیەکی بەرز بەدەست بێنم ئەو بۆم مای خۆشحاڵیە و تەواوی ئەو ماندووبوونەی کە کردوومە شەونخۆنیم کردووە کە لە پێناو دەرسەکانم هەموویم لەبیر چۆ بەڕاستی هەستێکی زۆر خۆش.